بێگومان لە کاتێکا کە ئێستا بینەری بەرنامەکەی ئێمەیان ئەزانن کە تۆزێک جیاوازی بە باڵای ئەکسسواراتەکانی منەوە هەیە لە تەوەری کۆتایی، لەبەرەوەی کە ئەمە ئیشی جوانی میوانی کۆتایی بەرنامەکەمانە کە من تاقیم کردوەوە، پێم وابێ لەگەڵ جلەکانی ئەمڕۆی منیشا ئەگونجێ. دەست و پەنجەی خۆش بێ. جا کۆمەڵێک جل و بەرگیشی هێناوەتە ئێرا کە خۆی ئیشی دیزاینکردنیانی لە ئەستۆ گرتووە، هەروەها چنینەکەشیان، و بۆی کە خۆی زیاتر باسی ئەم ئەزموونە جوانەیمان بۆ بکا، هەم لە بواری دیزاینکردنەکەیا هەم لە بواری ئەکسسواراتەکەیا، با بڕۆینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان لەم بەشە، خاتوونی ئازیز ڕۆژان یاسین، خاتوونێکی دەستڕەنگینی بە سەلیقە، و لەگەڵ ئەوەی کە زۆر زۆر بەخێراتنی ئەکەین. زۆر بەخێر بێی خاتوو ڕۆژان، زۆر زۆر بەخێر بێی. پێم خۆشە خۆت هەر لە ئەمەوە دەست پێ بکەیت کە چۆن بوو حەزت لە ئیشی دەستڕەنگینی بوو؟ زۆرێک لە ئەو خاتوونانەی دێنە لای ئێمە ئەڵێن بۆ نموونە لە ماڵەوە دایکمان لەم بوارەیا بووە، ئێمەش حەزمان لە هونەرەکە بووە، جا پێمان بڵێ تۆ چی هاندەرت بوو؟ من هەر لە مناڵیەوە خولیای ئەم ئیشانەم زۆر بووە، پوریشم هەر هاوکات ئەو ئیشانەیە کرد، دەست سەیری دەستیم ئەکرد و هاوکاریم ئەکرد، ئیتر سەرەتا ئیشەکانم لەوانەوە دەست پێ کردووە هەر لە مناڵیەوە. زۆر باشە، وەکو خۆت ئاستەکانی خوێندن قۆناغەکان تێپەڕ کردووە؟ خۆم فەرمانبەرم. فەرمانبەری؟ زۆر باشە. لە هەمان کاتیشا ئێستا خوێندکارم لە کۆتا قۆناغی کۆمپیوتەرم، بەشی programming. هەر زۆر باشە. ئیتر ئەم ئیشانەش ئەکەم زۆر جار. کاتەکانت چۆن دابەش کردووە؟ بەس بەخوا زۆر کاتم کەم ئەمێنێتەوە، زیاتر لە زستانانا کاتی دەوام و ئەوانە، بەڵام هاوینان ئەونەی مەجالم هەبێ. پشووە ئیتر بۆ خۆ لە ماڵە بی. ئەم ماڵ و مناڵ و ناتوانم زۆر یانی. ڕاستە. جا زۆر جیاواز نیە بوارەکەی خوێندنەکەت و بەرەوەڵا بەس سوپاس بۆ خوا توانیومە باڵانسی هەموو ئیشەکانم ڕابگرم لە ئەوە ئەگەر خەڵک بتوانێت پێم بڵێ سەرکەوتووی یا نا، بەس خۆم مورتاحم کە جیاواز جیاوازیم لە ئیشەکانا دۆزیوەتەوە و هەم توانیومە تۆزێ زۆر باشە. لە کۆتاییە خۆت هەست بە ئارامیەکە ئەکەی جا جل و بەرگێکی جوانیشت لەبەرایە. زۆر سوپاس. ماشاءاللەی لێ بێ زۆر جوان دروست کراوە. پێمان بڵێ ئەمە ئیشی خۆتە وایە؟ بەڵێ بەڵێ ئەمەش ئیشی خۆمە کە وایە. باش زیاتر چی بەکارئەهێنی بۆ دیزاین کردنی جلەکانت؟ وەڵای زیاتر هەموو ئەو یەعنی هەر شتێک ببینم کە نقێم بێ زەنیانە بێت قەسەب بێ پولەکە بێ ئەم شتانە هەر شتێک پێم جوان بێت لەسەر ئیشەکان دیزاین یەکەم و ئیشێکی جوانی لێ دەرەچێنم. زۆر باشە شوێنێکی تایبەت بە خۆت هەیە بۆ کارەکان یا خۆ لە ماڵەکەی خۆتا کارەکەی؟ وەڵا هەر لە ماڵەوە حەزەکەم زۆر حەزەکەم شوێنێکم هەبێ پەیجێکی گەورەم هەبێ لەگەڵ بڕاندەکانی ترا هاوکارم بن لەگەڵیانا ئیش بکەم بەڵام نەوەڵا تا ئێستا بە حوکمی ئەوەی کە زۆر مەشغوڵم هەم دەوام و هەم ماڵ و ئەمە نەمتوانیوە شوێنێکی. زۆر باشە لەگەڵ ئەوەی کە کارەکانێ هەر لەسەر جلی کوردیش نانە وە پرسیارێکیشم خۆت خەیاتیت یانی بەرگ دروی ئەزانیت؟ بەرگ دروی ئەزانم بەڵام نەوەڵا هیچ بۆ خەڵک خەیاتی ناکەم خولیشم بینیوە هەم ئی خەیاتی و ئی ئەو شتە بەڵام نەوەڵا تا ئێستا خەیاتیم بۆ کەس نەکردوە. باشە هەر ئیشی دیزاینەکە لە ئەستۆی خۆتە. بەڵێ. جا من هێشتا هەر سەرنجم بەلای ئەو جلە جوانانەی خۆتەوەیە ئەگەر عەزێت کێشی هەستیت بۆ ئەوەی کە هاوکارانم هەم شێوازی جوانی کەواکەت وەرگرن هەم بۆمان باس بکەی ئەم سەرقۆڵانەی دوو پارچەیە یان هەر بە قۆڵی کەواکەتەوە چنراوە؟ ئەمە بە پوولەکە و بە نقێم کردوومە نا هەر بەسەر کەواکەوە چنیومە و هینا یان دوو پارچە نیە. باش دەستەکانت خۆش بێ. جا ڕەنگی زۆر جوانیشت تێکەڵ کردووە وایە؟ ئەم ڕەنگانە تا چەند بەدواداچوونی بۆ کەی ئەوەی کە لە سەلیقەی خەڵکەوە بۆ نموونە لە مۆدێلی ئەو ساڵەوە نزیک بێ؟ وەڵا search ئەکەم بەڵام خۆی جلی کوردی جا ماوەیە لەمەو پێش زۆر ئەترسان لەوەی کە ڕەنگەکان تێکەڵاو کەن ئێستا کە ڕەنگەکان تێکەڵاو بێ هەستەکەی شتێکی زۆر جوان شتێکی زۆر جوان دەرەچێت ئیتر منیش وتم با ڕەنگەکان زیاتر ئاوا تێکەڵاوین بێ شتێکی ناسک و جوانتر دەرەچێت. زۆر باشە کەواتە کارکردن لەسەر جلی کوردی بەتایبەتی بۆ خانمان چونکە ئەمەی بەشێکە لە کەلەپوری ئێمە چونکە خانمە کۆنەکانمان نەک ڕۆژێک و بۆ کاتێکی دیاری کراو بۆ مناسەبەیە لەبەری کەن ڕۆژانە لەبەریانا بووە و هەتا ئێستاش دایکان و نەنکمان هەموویان ئەو جلانەیان پۆشیوە کە ئێوە ئەم جوانکاریانە ئەکەن لەسەر جلەکان ئایا بە کەڵکی ئەوەیەت کاری پێوە بکرێ و ڕۆژانە پێوی هەڵسوکەوت بکرێ یاخود لێی ناکەوێتە خوارەوە کە. هاوکارم سەحەر باسی جلەکانی خۆتی کرد. وەڵاهی زیاتر ئەم ئیشانە بۆ ئیشی ڕۆژانە نابێت. بۆ ڕۆژانە نابێت. بۆ مناسەبەیەک بۆ هێنێک گینا نەوەڵا چونکە نقێمی پێوەیە هەڵسوکەوت ئەکەی لێ ئەبێتەوە یان. جا خشەخشی ئەو لیرە و ئەمانە. بەڵێ هەر خۆمان تۆزێ پێی ئیزعاج ئەبین ئەو کاتە بەڵام بۆ مناسەبە و بۆ ئاهەنگ و ئەو شتانە شتێکی زۆر جوانە. باشە ئەمساڵ باوی چی بوو زیاتر لە دیزاینی جلە؟ ئەمساڵ زیاتر باوی پوولەکە و نقێم موور و. ئەو شتانە. ڕەنگی زەق زەق؟ بەڵێ بەڵێ ڕەنگی زەق و ڕەنگ تێکەڵاو کردن. وایە ئەوانە مۆدی. جا ئێستا با بێینە سەر ئەکسسواراتەکان. بەڵێ. یەکەم جار هەر با لە کڵ ئەکسسواراتی جلی کوردیەوە دەست پێ بکەین جا دوایی ئەچینە سەر بابەتەکانی تر. باسێکی کڵاوەکانمان بۆ بکە ئێستا هەر پێش بەرنامە سەرکۆ زۆر ئەوە هەر هاوکاران بە من ئەڵێن ئەڵێن لەبەر ئەو مایکە هەڵنەسن ئێوە بەڵام ئا ئەمەیان زۆر جوانە زۆر سەرنجڕاکێشە باسێکی ئەمەمان بۆ بکە ئەم کڵاوانە بەپێی چی تۆ دیزاینی ئەکەی؟ لە منواگەکە شتە گونجێ پێم وتی. ئاخر ئەوە لەگەڵ جلی کوردیا گونجێ لەگەڵ جلی کوردی باش. ئەوە ئیشێکی زۆر قورس بوو کڵاوەکە زۆر ڕەق بوو زۆر ماوەیەکی زۆرم پێچوو تا ئەوم چنی لەسەری پولەکەکان ورد بوون بۆ کچێکی کچەکەی خۆمم دروست کرد. ئیتر شتێکی جوان دەرچوو دوایی بە پولەکە و زەنگیانە بوو. باشە ئێستا ئەمە شێوازێکیەتی شێوازی ترت هەیە بۆ نمونە لیرە و ئەوانەت پێوە کردووە وایە؟ ئەمە زیاتر خواستی لەسەرە یا ئەو لیرە و وەڵایی هەردووکی هەردووکی فەرق ناکا خەڵک زۆر داوایانەکا ئەوانە. باشە خاتوو ڕۆژان ئێستا زۆربەی خانمانی وەکو بەڕێزت کە یەنە پرۆگرامەکەی ئێمەوە ئەڵێن ئێستا خواستێک لەسەر جلە کوردیە کۆنەکانە ئەوانەی کە لە کۆنا جلی لەوانەیە زۆر زۆر سادە بن بەڵام ئێستا وەکو شتێک مۆدەیەتی کچە گەنجەکان ئەیپۆشن ئەمانە تا ئێستا تۆ چەند کاری لەسەر ئەکەی؟ وەڵاهی من زیاتر حەزەکەم هەر دەردی بەڕێزت ئەڵێی ئیشەکانی کۆن بێت نەک ماوەی ماوەیەک ئا دوو سێ ساڵ لەمەو پێش جلەکانیان گۆڕانکاری تیا کرد بوو فەتحیان تیا کرد کراس وەڵای وا دروستیان کرد جلی کوردی نییە ئەرێ وەڵا تەسک دروستیان ئەکرد پڕ بە بەرێ بەڵام جلی کوردی کەلەپوری خۆمان هەر بە قەدیمی چۆن بووە ئاوا جوانە بەو شێوەیە نەوەڵا من هەر قەدیمی چۆنە ئاوا حەزەکەم ئیشی تیا بکەم هەر واش جوانە. بەڕاستی وایە هەرچەند ئیتر سەلیقەی گەنج و با بڵێین جیلی ئێستاش لەوانەیە تۆزێک جیاوازی هەبێت بەڵام لەگەڵیشیا هەر ئاگایەکیان لە ڕەسانایەتیەکە بێ بەتەئکید ئەرەوەڵا. باش با بێینە سەر ئەکسسواراتەکانی دیکە بۆ نمونە هەر ئەم ملوانکەیە لە ملی منایە باسێکی ئەمانەمان بۆ بکە. ئەوانە لە موری مورو دروستم کردووە ڕەنگەکانم تێکەڵاو کردووە هەم بۆ جلی مۆدەش ئەبێ بۆ جلی کوردیش ئەبێ ئەگەر جلێکی کوردی سادە بێ ئەتوانی ئەوە لەگەڵا لەبەر بکەیت کڵاوەکان هەر بە هەمان شێوە ئیش تیا ئەکەم هەر کڵاوی تریشم زۆر بوو بەڵام بەداخەوە ئێستا بە حوکمی ئەوەی کە فرۆشراوە یان لە لام نەمابوو بۆیە نەمهێناوەتە بە پڕۆگرامەکەی بەڕێزتان. ئێمە هیوا ئەخوازین هەمووی ئەمانەی کە تۆ دروستت کردووە بفرۆشرێت، بەرنامەکەی ئێمەش دەرفەتێکی باش بڕەخسێنێت بۆ جەنابت بۆ هاوپیشەکانت بۆ ئەوەی کە بناسێنرێن ئیشەڵا. ئیشەڵا وەڵا خۆشحاڵ ئەبم ئەگەر ئیشەڵا وابێ ئێوە ببنە هۆی ئەوەی کە من ببمە خاوەنی ئیشی خۆم هەم براندەکانی تر بناسم پەیوەندیمان هەبێ بەیەکەوە. خۆشحاڵم. ئێمە بە هیواین چونکە بانگێشتی ئێوە بە دەرخستنی تواناکانی ئێوەیە و بتوانن لە ڕێگەی ئەم پرۆگرامەی ئێمەوە گەر دەرفەتێ بێ ئێوە بتوانن ببنە خاوەنی کاری خۆتان. باسێکی ئەوە بکەین کە بە پێی ناوچەکان جلوبەرگەکان ئەگۆڕێت. ئەگەر ئێستا لە شاری سلێمانی هەر لە کۆنەوە کۆمەڵە جلوبەرگی تایبەت بە خۆی هەبووە کە جوانییەکی جوانیشی بەخشیوە. ئەم جلوبەرگانەی کە لە ئێستایا دروست دەکرێ و کۆمەڵێک شتی زیای بۆ دروست دەکەن ئیتر لەم نەخشاندنە و لەم لەوەی کە گۆڕانکاری تیاکەن تا چەند لەگەڵ ئەوەی جلە کوردیەکە جوانی پێ بەخشرێ و پێشتریش باسی ئەوم کرد جلەکە لە ڕەسەنایەتی خۆی کەم نەکرێتەوە. بە تەئکید وەڵا من زۆر کارم لەسەر ئەوە کردووە ئیشەکان لەسەر هەر مۆدێلی کۆن و قەدیم بمێنێتەوە بەس ئەتوانیت بە دیزاینێکی جیاوازتر دروستی کەیت بەڵام نەک بە شێوازی دوورینەکەی شێوازی تیرۆژ و ئەو شتانە هەیە قەدیمیە ئەو شتانەی هەر تیابێ هەر چونکە شوێنی شوێنی جوانیشمانە یانی ئێستا بۆ نمونە بۆ خانمان قەیسەری نەقیب لە شاری سلێمانیە ئێستا بڕۆ هەموو ئەو شتانەی کە ئێوە کاری لەسەرە هەمووی لەبەر دەستایە بیهێنی کاری لەسەر بکەی ئەنجا ئەم کارانە بەس خۆت ئەیکەی یان کەسێک هاوکارتە لەگەڵ؟ وەڵا ئێستا هەر خۆم ئەیکەم ناڵێم بەشکم بەرنە پڕۆگرامەکەی ئێوە ببێتە دەرگایەک ئەوەی کە بتوانم لەگەڵ کەسێکی تر یان لەگەڵ ئەو براندانەی کە ئێوە بەڕێزتان میوانداریەکەن پەیوەندیمان هەبێ و کاتە ئەتوام ئیشەکەم پەرە پێ چونکە کۆمەڵێک ڕێکخراوەکان هەن. لە هەفتەیە و زۆر جار لە پارکەکانە کۆبنەوە کارەکانیان نمایشەکان هیچ پەیوەندی بەوانەوە کردووە؟ نەوەڵڵا بەڵام پێشانگام کردۆتەوە پێشانگایەکمان کردەوە لە پەیمانگا ئەو کاتە لەسەر ئیشی recycling بوو بە قەسەب و بە وەرەقە و بە هین شتەی زۆر جوانم دروست کرد زۆر داواکاری لەسەر بوو خەڵاتیشم ڕێزنەلێنانیشم پێ بەخشرا لەو کاتەیا دەستیان خۆش بێ recycling یش یەکەم بەڵێ. کەواتە لە هەموو بوارەکە ماشەڵڵا چالاکی. ئێستا با بێینە سەر کە بەپێی قسەکانی خۆت کە من گوێم ئەگەر تا ئەم ماوەی کە لەگەڵ جەنابت بووین چەند جار تیشکت خستە سەرەوەی کە لەگەڵ براندەکانی ترشا کاری هاوبەش بکەیت زۆرێک لە کەسەکان پێیان خۆشە کارێکی تاکە کەسی بکەن بەڵام تۆ حەزت لەوەیە کاری هاوبەش بکەیت. بەڵێ ئەرەوەڵا. لات وایە کارێکی هاوبەش لە بواری دیزاینە چ کاریگەریەک یا چ ڕەنگدانەوەیەکی ئەبێ لە ئیشەکانا؟ خۆی هەمیشە دوو بیرۆکە باشترێکە لە بیرۆکەیەک، من کراسێک یان کەوایەک ئەنەخشێنم ئەگەر یەکێکی تر هاوکارم بێ هەر بە هەمان شێوە سەلیقەی جوان و ئەوە شتێکی نایابتر دروست دەکەین بەڵام ئەگەر هەر خۆت بیت لەوانەیە شتەکە یەکجار وا نەبێ هەر ئەوەنە شتێکی سادە و بەسیت دروست دەکەیت باشە بەڵام. هەندێک لە خانمان لەوانەیە جلی کوردیان هەبێ بەڵام بیانەوێ بۆ ئەمساڵ گۆڕانکاریەکی تیا بکەن ئەگەر جلەکان بۆ تۆ بێنن نەخشاندنیان بۆ کەی کە جیوازەکەی بگۆڕی؟ بەڵێ بە دڵنیاییەوە. زۆر باشە بە هیوای ئەوەی کە بتوانی کاری باشتر و باشتریش بکەیت ئەمانەشی کە لێرە بۆ ئێمە نمایش کرد و هیواداریشین وەکو خۆت ئاماژەو پێ ئەمە دەرفەتێک بێ کە بتوانی لەگەڵ ئەو کەسانەی کە دەستڕەنگین و کارەکەن و توانیویانە بە شێوەیەکی باش خەڵکانێکی زۆر بناسن تۆش لەگەڵیانە هاوکار بی ئەمە زۆر زۆر گرنگە ئەنجا پێمان خۆشە وەکو دوایین وتەی خۆت ئەگەر شتێکت مابێ پێمان بڵێی. من زۆر سوپاسی بەڕێزتانەکەم بۆم بانگهێشتە جاری دووەمە لە کەناڵە جوانەکەی کورسات بەر زۆر بەخێر بێی. زۆر سوپاس دەکەم دەستخۆشتان لێکەم و ئێوە هەمیشە ئەو توانایانەی ئێمەتان پیشان ناوە سوپاستان ئەکەم دەستتان خۆش بێت زۆر. زۆر بەخێر بێی ئێمەش خۆشحاڵین بە ئامادەبوونی کەسانێکی بەتوانا و چالاک وەکو جەنابت.